لە هەفتەی یەکەمی خولیانە پلەدووەکانی کوردستان و لە یەکەم یاریخۆی دایانەی ڕانیە لە نێو یاریگا و هاندەرانیدا میوانداری چەمچەماڵی کرد. لە دەستپێکی یاریەکەدا یاریزانانی ڕانیە بەهێرشبردن دەستیان پێکرد و توانیان لە خولەکی پێنج گۆڵێک لە ڕێگەی ئەحمەد زێباریەوە تۆمار بکەن. دوای گۆڵەکە یاریزانانی چەمچەماڵ باشتر بینران و توانیان یاریەکە کۆنترۆڵ بکەن و لە خولەکی 16 گۆڵی یەکسانبوونیان لە ڕێگەی زریان مەعروفەوە تۆمار کرد و تایمی یەکەم بەم ئەنجامە کۆتایی هات. دڵنیا بە چەمچەماڵی ئێمە بەهێزتر نەبوو. زایدن جاری و بار زروفە یاری لەگەڵت نییە لەناکە بە مستاوا بێمە زۆر باشتر بوون و چەندی فرسەمان لە دەستدا هیوادارن هاندەران لەگەڵمان بەردەوام بن داوا لە برنیانێ دەکەن هیوادارن لە یاری داهاتوو قەرە بمە قەرەبیەوە دۆرانان ببکەنەوە و ئاش بینەوە لەگەڵان بەبرنەوە هۆکاری ئەم بردنەوەی بۆ هەموو یاریزانەکان هەموو دەسەی ڕایەنەران و سافی یانەمانەکەین هەمووی بە یەک دڵ بە یەک جیاناتووی ناشاری ڕانیە سەرکەوتنێکی مێژوویمان تۆمار کردوانیمان ئەو خاڵیکەوە چەمچەماڵیان پێ ڕش کرد بۆ ئێمە جوانتری بکەین. لە تایمی دووەمدا هەندەرانی ڕانیە سەرسەختانە هانیانەکەیان دەدا و ڕاهێنەرەکەشان لە پێناو برنەوەی سێخاڵی یاریەکەدا چەند گۆڕانکاریەکی ئەنجامدا بەڵام هەوڵەکانیان بێسوود بوو چونکە لە خولەکی 62 چەمچەماڵیەکان توانیان جارێکی تر تۆڕی گۆڵی ڕانیە بەهەژێن و یاریەکە بە ئەنجامی دوو بە یەک لە بەرژەوەندی خۆیان کۆتایی پێبهێنن. ڕاهێنەر و یاریزانەکانی چەمچەماڵ لە خۆشی سەرکەوتنەکەیان فرمێسکی شادیان باراند و ڕانیەکانیش بە دڵتەنگیەوە داوای لێبوردنیان لە هەندەران کرد. ڕاهێنەری ڕانیەش بەشێکی شکستەکەی گەڕاندەوە بۆ یاریزانەکانی و بەشەکەی تریشی گەڕاندەوە بۆ کەمانزمونی داوەری یاریەکە و ئەو هەڵانەی کە لە یاریەکەدا کردی. توانیمان ها لێرە ئەو ئەرکەی لەسەر یاریزانەکانە کە پێیان ڕاستبێرین سەد لە سەد جێبەجیان کرد و دڵی ئەو جمهوریا خۆش کرد و شاری چەمچەماڵیان سەربەرز کرد. تۆمەحمانەوەیە پشت بە خوا پشتیوانی خوا بە فەزڵی خوا باڵێنمان داوەتە ئەو جەماوەرە کە سەرکەین و بۆ خولی پلەکانی کوردستان. ئەوی کە من بە یاریزانەکان گوت بەڕاستی تاڕادەیەکی زۆر کەم تەتبیقکرا هەچەندە ئێمە خراب نەبوون یاریزانەکان بەڵام شانس یاورمان نەبوو دوو گۆڵی بە هەڵی دیفاع و بە هەڵی گۆچی خواردمانە. زۆر زۆر لە ئەزم هەبوو لەسەر ناوژیانی ناوەڕاز بوو بەڕاستی یەکێکە لە هەرە ناوژیانە زەعیفەکانی کوردستان چونکە وا بزانم ئێستا ئەو یەکەم یاریە بۆ خولی کوردستان دابدرێت. داوەکو ئێستا نەیزانی و کە کەسارەدانان ئینزارە زۆر بەداخەوە کە یەکی تۆپێ هیوادارم قسە لەسەر ئەو مۆزوعا بکە قسە لەسەر حەکەم و لایەنەکان بکەن بەڕاستی چونکە هۆکاری شکستی ئێمە بەشێکی زۆری بەڕاستی بۆ حەکەم و لایەنەکان بوو چونکە هەم کاتی نەدا لە کاتی اضافی هەم کۆمەڵک فاوڵی گرت کە بەڕاستی لە مەساڵحی وان بوو. هەژدەیانە بەشداریان لە خولی پلەدووەکانی کوردستاندا کردووە و بەسەر سێ کۆمەڵەدا دابەش بوون. یاریەکانیش بە شێوازی دوودۆڕان بەڕێوە دەچن. یانەی ڕانیەش لە یەکەم یاری خۆیدا بەرامبەر بە چەمچەماڵ سێخاڵی یاریەکەی لەدەستدا و نەیتوانی سوود لە یاریگا و هەندەرانی وەربگرێت و جارێکی تر هەندەرانی بێهیوا کردەوە. خالید ئەحمەد، KNN، ڕانیە.